وڵا پەیامانەوەی داوا لە هاوڵاتیانێکی یارمەتیمان بن ئەنجا بەخوای ئەمە معاشەکەیشمان کەمە لە چاو معاشە 300,000 305 سێمان پڕەکەی نۆنجاماندنی ناڕۆ نەبەخۆ بەخوا هەیە تێمانە کرێخانوەدا تێم هامانە تەلەبەمانەیە تێری زۆر سپاسی بەڕێستانەکەم ئەگەر دەتوانین شتێکمان بکەن مەمنونتانی وەڵای داوای لە حکوومەتی هەرێمەکەم بە چاوێکی بەرز لە سەیرمانکەن وە یارمەتی تا ژینکە پارێز بن هێشتا کەمان چونکە شارەکە بە ژینکە پارێزە جوانە دەست خۆش وەڵای ئەمە داوا لە خەڵکەکانی ژیگە بپارێزن ئەمە چۆن ژیگە ئەپارێزن ئەم ژیگە بپارێزن داواکە نەخۆت ماڵمان بۆ زیاد کاڵ ماڵمان 300 جوراوە بە چاوانش بەسەری جەماعەت بدەن هێمەش ئەوانەکە ورەمان بەرزەوە کە شارەکەمان شاری خۆمانەوە وەکو ماڵی خۆمان چاودێریەکەین و پاکەکەین و وەڵای زۆر بەردەوام ئێمە سێ وەختەتین بۆ دەوام و بەیانیان سەعات 5:30 وان لەسەر دەوام نیوەڕانش تا سەعات 2:30 و شەوانش بازوەتین تێک کەپسەکە باریەکەین پایانمانەوەسانێ ئەم تەنەکەی خۆڵە چوتکە بیکەنە ناوی هەمێش لە نەزەرا بگرن و ئاوە یارمەتیمان بێنەوانش لە پاک و خاوەنی شارەکەمانە دیارە بابەتی ژینگە پارێزی شتێکی خودیە و پەیوەندی بە هەر شخصێکەوە و پەیوەندی بە ئاستی هۆشیاری تاکەوە هەیە طبعا لە ژیانی ئەمڕۆیە بەهۆی زۆربوونی کەرەستەکانی ئاسانکاری بەکارهێنان بابەتی پیسبوونی ژینگەش زیایی کردووە هەر یەکێک لە ئێمە کاتێکە ئەڕۆینە هەر جێگایەک ئەچین بۆ شوێنێک کۆمەڵێک پلانمان هەیە بەڵام تەنها پلانێک کە نەمان بێ پاراستنی ژینگەیە لەبەرەوەی بابەتێکی زۆر خودیە پەیوەندی بە ئاستی هۆشیاری هەر یەکێک لە ئێمەوە هەیە و زۆر گرنگە چۆن بیر لەوە ئەەکەینەوە پلانمان چی ئەبێ بۆ هەر کارێ ئەنجامین پاراستنی ژینگە لەسەر و هەموویەوە بێ و لە خۆشمانەوە دەست پێ بکەین ناتوانین کەس ئیجبار بکەین ئەوەی کە ئەیبینین بەداخەوە ئێڵم ئاستی هۆشیاریمان زۆر کەمە و هەمومان بە قسە یعنی بە قسە ئەڵێن بێ وا بێت و چۆن پارێزگاری لە ژینکەی بەڵام کاتێ ئەچێت سەر بابی کردار بینین ئەمە زۆر کەمە چونکم ئەیبینی هەمومان ئەڵێن با سفرەی سەفەری بەکار نایێنیت و کەم ماڵەیە سفرەی سەفەریتیانە بێ خاپی سەفەری بەکارنێنین و کەم کەسەیە بەکاری نەهێنێ یاخود بە ئەرکێزانێ بۆ سەرشانی خۆی ئێمە لە کردارە زۆر خراپین و ئاستی هۆشیاری دارەوەم لە پارێزگای هەڵەبجە زۆر تەکید لەسەرەوەکەمەوە هەمیشە خواخوایانە یەک تۆز بۆشاییەک هەبێ یەکسەر بیکەن بە شوێنی شەخەڵ و فڕێیانی خۆڵ و خاشاک بەداخەوە ئاستی هۆشیاریمان زۆر زایف